یبعث من فی القبور. مسلمانە بەڕێزەکان، ئیماندارە خۆشەویستەکان، پێغەمبەری نازدارمان صلی الله علیه وسلم لەگەڵ جەنازەکی پیاوەکی ئەنساری چووە سەر قەبران، پاش ناشتنی فەرمووی: یا ئیخوانی یا ئەحبابی لمثل هذا فأعدوا. ئەی برایەکانم، ئەی خۆشەویستەکانم، بۆ ڕۆژەکی ئەوها خۆتان ئامادە بکەن. پاشان فەرمووی: استغفروا لأخيكم واسألوا له التثبیت. استغفروا لأخيكم، داوای لێخۆشبوون بۆ برایەکەتان بکەن، بۆ کەسەکەتان بکەن. واسألوا له التثبیت، و داوای سەباتی لێ بکەن کە جوابی مەلائیکەتەکان سەباتی پێ ببەخشێت، جواب بداتەوە. لەبەرئەوەی هەر یەک لەمە کە دەمرین سوئالی نەکیر و مونکەر لە قەبریدا حەقە، مەلائیکەت دێن پرسیارت لێ دەکەن، کە عولەما دەفەرموون سێ پرسیاری سەرەکییە، کە پرسیاری یەکەمیان دەربارەی خوای سبحانە وتعالی، من ربک، کێت خوا بوو، کێت بە خوا دەزانی، لە کێ دەترسای، کێ بە مەزەری ڕزق و حەیاتی خۆت دەزانی، سوجدەت بۆ کێ دەبرد، لە کێ دەپاڕایەوە. ئەگەر ئینسانێک لە دنیایە بەڕاستی خوای بە خوا زانیبی و ناسیبی، خوای پەرستیبی، ڕووی لە خوای گەورە کردبی، لەبەر خوای ئیشی کردبی، لەبەر خوای سبحانە وتعالی نەیکردبی، لە ترسی خوا ئیشی خراپی نەکردبی، بە ئیسرحاتی خۆی دەڵێ اللە ربی، یەعنی جوابدانەوەکە عەمەلی دنیایەمانە، نەک کابرا زمان زانە شەهادەی زۆرە لەوێ دەر بتوانی جواب بداتەوە، کردەوەکانی دنیایێ زمانی پاراو دەکا و ئاسان دەکا دەتوانی جواب بداتەوە. سوالی دووەمینیان پرسیارت لێ دەکەن دەربارەی لەسەر چ دینەکی بووی، وما اعتقادک وما دینک، لەسەر چ دینەکی بووی. ئەگەر لە دنیایێ ژیانی خۆت ڕێک پێخستبی لەگەر ئیسلام، ئەوەی ئیسلام بە حەڵالی زانیە کردبێت، ئەوەی ئیسلام بە حەرامی زانیە نەتکردبی، زۆر بە ئیسرەحات دەرێ الاسلام دینی، ئەگەر نا خوا نەخواستە هیچ حیسابت بۆ دین نەکردبی ناتوانی بێ الاسلام دینی. دنیا نیە خەڵکی هەڵخەڵەتێنی، دنیا نیە زمانت زمان پاراو بی و خەڵکی لە فریو بدەی و لێیان تێک بچی وابزانیان تۆ شتێکی باشت کردیە. بۆیە ژیانی دنیایمان لەگەڵ ئیسلام دەگونجێ دەرێن الاسلام و دین. پرسیاری سێیەمینیان من نبیک، کێ پێغەمبەرەکەت بووە صلی اللە علیه وسلم، کێ ئیمامت بووە، لە دوو کێ دەڕۆیشتی، کێت بە قدوەی خۆت زانی بوو، شانازیت بە سوننەتێ کێ دەکرد، ئەگەر بەڕاستی لە دنیایێ لێمان باس بکرێت پێغەمبەر علیه السلام وەهای فەرموو یەکسەر گوتمان سمعا وطاعە، بە ئیسرحاتی خۆمان دەێ محمد نبی، محمد پێغەمبەری من بوو علیه السلام. ئەگەر نا لە حەدیثدا هاتیە دەفەرمێ ها ها لا ئەدری، نازانی، لەبەرئەوەی نەیزانێ چی کردووە. بۆیە مسوڵمانە بەڕێزەکان کفی بالموت واعظا، بەسە مردن دەبتە مەوعیزە. ئێستا ئەو عەزیزە لە ناوەمە وەفاتی کرد، ئەمەی بەجی هێشت. ئەوەی زۆر مهمە ئەمە پەند و ئامۆژگاری لە مردنی ئەو عەزیزەی خۆمان وەربگرین، ئەوانەی بەینیان نییە لەسەر شتەکی کەمی دنیایێ کە دیتمان بە دەستی خۆمان ئەو پیاوە بەڕێزەمان لەبن خاکی نا، دەبێ بەڕاستی بە خۆماندا بچینەوە. لەبەر چ بەینمانە کەسێ لەسەر دین لەگە خزمەکەی بەینی نەبی؟ نەخێر، هەموو لەسەر دنیایە، هەموو لەسەر چ کەمە، هەموو لەسەر مونافەسەکی تافیهی دنیایە کە هەموومان بەجی دێنین. دەڵێن دوو کەس موناقەشەیان بوو لەسەر پارچە عاردەکی، عاردەکە بە زمان حاڵ بە جواب هات فەرمووی ئەنگۆ هەردووکتان ملکی منن، ئەمن ملکین گۆ نیمە، هەردووکتان دێنە ناو زگیمە، هەموومان بەجی دێنین. لۆ بەڕێزان کفی بالموت واعظا، بەسە مردن ببتە مەوعیزە، ببتە تەذکیرە، ببتە ئامۆژگاری، پێمان بڵێ کە بەجێ بێرین، پێش ئەوەی بەجی بێرین با خۆمان ساغ بکەین لەگەڵ خزم و کەس و ناسیاو و خزمەکانی خۆمان. لۆ بەینمان نییە، لۆ منافەسەی دنیایە دەکەین، لۆ ڕقمان لێکتری دەکەوێ لەسەر شتێکی تافێ کە ئەسل وایە. یەک لە من حەقی پرسیارەکان دەربارەی ئیمانداران پرسیار لێ دەکەی دەبرێ المومنون اخوانی والمومنات اخواتی. بەڕاستی ئەگەر دڵت سادی بەرامبەر بە ئیمانداران دەتانی برێی المومنون اخوانی، بەس ئەگەر هەموو قەلبت حەسەد و بوغز و ڕق و کینە بوو ناتانی برێ المومنون اخوانی، ناتانی برێ المومنات اخواتی. لۆیە بەڕێزان بەڕاستی مردن تەزکیرەیە، مەوعیزەیە، ئامۆژگارییە، زۆر بە هادیی پێمان دەڵێ ئاگادار بن، ئەوڕۆ ئەو پیاوە بەڕێزە وەفاتی کرد، سبەینێش ئەمە وەفات دەکەین. بۆیە بەڕێزان ئەوجا ئەو ئەجر و پاداشتە گەورە کە دەستخۆشی لە خەڵکی ئەو مەنتیقەی دەکەین کە هەر پیاوەک هەر ئافرەتەک دەمری، ناسیار بی ناسیار نەبی هەموو خەڵک دێتن، ئەوە بەڕاستی جێی دەستخۆشی و شانازییە کە خوای گەورە سبحانە وتعالی قیراتەکەیان بە نسیب کا، بەس بە هاتنە سەر قەبرە نوێژکردنەکەش قیراتە، دوو قیرات خێرمان دەگاتێ ان شاء اللە. کە لە پێغەمبەری خوایان پرسی صلی اللە علیە وسلم قیرات چیە؟ رسول اللە فەرمووی هەندی چیایەکی گەورە، لە ڕیوایەت دەفەرموێ هەندی چیای ئوحود. بە قورساتیە چاوی بخێر و ئەجبەر. ئەوجا ئەو بەڕێزانەی کە قەبر لێدەرن بەڕاستی جێی هەندێیە کە دەست خۆشیان لێ بکەین دوعایان لۆ بکەین یاڕەبی خوای گەورە ئەجر و پاداشتیان بداتەوە لە هەموو وەختەکی نیوەی شەوێ هەر وەختەکی یەکێک وەفات دەکاتن یەکسەر دەگەنە جێی قەبرەکەی لێدەن بەڕاستی خێرێکی زۆر گەورەیە جێی هەندێیە هەموو دەست خۆشی لێ بکەین هەموومان دوعایان لۆ بکەین بێن یاڕەبی خوایە ئەمساریان زۆر بکەی خوایە ئەجر و پاداشتیان بەیتەوە. جا ئەمەش هەموومان دوعا دەکەین لەبەرئەوەی استغفروا لأخیکم یەعنی داوای لێ خۆش بن خوایە بە گەورەی جەلالت خۆت لەو مام سەیدەی خۆش بی خوایە ئەو مانەوەی لەسەر جێی ببکە مایەی کەفاراتی گوناحی بەرزبوونەوەی دەرەجاتی یا رب العالمین خوایە بە بەهەشتی.